ئێمە پێمان وایە کە ئەو بڕیاری محکمەی فیدرالی بڕیارێکی نادەستوری بوو، بڕیارێک بوو مخالەفەی دەستوری تێدا بوو و بڕیارێکی زاڵمانەش بوو دژی پێکاتەکان بەوەی کە سەرجەم هەر 11 کورسی کۆتا پێکاتەکانی ئیلغا کردەوە. ئەو شتانەی کە بوونە هۆکاری ئەوەی کە دوێنێ دادگای ئیتحادی عێراقی ئەم بڕیارەی دەرکرد، بەڕاستی ئێمە پێمان وایە هەردوو حزبە سەرچەکەی هەرێمی کوردستان، پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان هۆکار بوون لەبەر ئەوەی لە ماوەی بە تایبەتی ئەم خولی پێنجا ئێمە هەموو کاتێ داوامان کردبوو بۆ ئەوەی دەنگدان بۆ کورسی کۆتاکان حەسر بکرێت لە نێوان ڕۆڵەی ئەم نەتەوانە. ڕاستە ئێمەش لە زۆرێک لە قسەکانمان لە چاوپێکەوتنەکانمان وتومانە کە نوێنەری پێکاتە ئەبێ لە نوێنەری پێکاتە بێ،